دەکەن لەم خولێستایان جمەنی نوێنرانی عراقدا پەلە لە پەسەندکردنی پرۆژە قانونی هەڵبژاردنی جمەنی پارێزگای کەرکووک بکرێت. لاخولی ڕابردوو جمەنی نوێنرانی عراقدا هەوڵی زۆر بۆ پەسەندکردنی ئەو پرۆژە قانون نەکرا و خوێندنەوەی یەکەمیشی بۆ کرا، بەڵام بەنجام نەگەشت و پەسەند نەکرا. لە بەرامبەردا نوێنرانی پارێزگەکە لە پەرلەمانی عراق دووپاتی دەکەنەوە. لەم خولەدا هەموو وڵەکانی خۆیان دەخەنە گەڕ لە پێناوی ئەو پرۆژە قانونە بخرێتە نێو کارنامەی دانیشتنەکانی جمەنی نوێنران و پەسەند بکرێت. دانشتوانی شاری کەرکووک داوا لە ئەنجومەنی نوێنەرانی عێراق دەکەن پەلە بکەن لە پەسەندکردنی پرۆژە قانونی هەڵبژاردنەکانی ئەنجومەنی پارێزگای کەرکووک بەو پێی زۆر دواکەوتووە و پارێزگاکە پێویستی بە ئەنجامدانی هەڵبژاردنە تا ئەو پارێزگایە هاوشێوەی پارێزگاکانی دیکەی عراق تەواوی دەسەڵاتە دەستوریەکانی هەبێت و کاروانی ئاوادانی و پێشکەوتنی زیاتر بەخۆیەوە ببینێت. من وەکو هاوڵاتێکی شاری کەرکووک داوا لە پەرلەمانی عێراق دەکەین کار بکەن بۆ ئەوەی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش ئەنجام بدرێت، وەکو پارێزگاکانی تری عێراق بۆ ئەوەی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش تەواوی دەسەڵاتی هەبێت لە شارەکەدا وەکو شارەکانی تری عێراق. من وەک هاوڵاتێکی شاری کەرکووک داوام لە ئەنجومەنی نوێنەرانی عێراق هەیە کە پەلە بکەن لە بڕیاردانی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک بۆ ئەوەی کە شاری کەرکووک سودمەند بێ لەو هەڵمەتی ئاوادانکردن و گەشت و گوزاری کە لە شارەکەیە جێبەجێ بکرێت و خەڵکی کەرکووک سودمەند بێ لەو کارانەیە. وەکو هاوڵاتێکی شاری کەرکووک داواکەرم لە ئەنجومەنی نوێنەرانی عێراق بە زووترین کات کاری پێویست بکەن بۆ هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک بۆ ئەوەی ئەوانیش دەسەڵاتێکیان هەبێت لە پارێزگای کەرکووک و کارەکانی خۆیان بە پێویست بە شێوەیەکی جوان و بکرێت. لە ئەنجومەنی بەغا ئەکەین بۆ هەڵبژاردن بکرێت لە شاری کەرکووک لە زووکەوە هەڵبژاردن نەکراوە لە شاری کەرکووک نازانی هۆیەکەی چیە بۆ ئەم ئیشانەمان بۆ جێبەجێ نەکرێت لە شاری کەرکووک هەنێ پرۆسە ڕائەگرن. یعنی باشترین بەڵگا هەڵبژاردن ناکرێت لە شاری کەرکووک لە شارەکان تر هەموو کراوە لە بەغا کراوە لە زۆر شوێن نەکرێت بەڵام زۆر بەداخەوە لە شاری کەرکووک نەکراوە. لای خۆشیانەوە نوێنەرانی کورد لە پەرلەمانی عێراق تاکیدیان کردەوە هەوڵی بەردەوام هەیە بۆ پەسەندکردنی پرۆژە قانونی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک. ڕاشیان گەیاند هەموو توانایەکی خۆیان دەخەنە گەڕ تا ئەو پرۆژەیە لە ئەنجومەنی نوێنەران پەسەند بکرێت. هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک قەزەیەکی گرنگە و ئەولەوێتی کارەکانە. ئێمە تەنانەت لە کاتی هەڵبانگەشەی هەڵبژاردنیش لە بەرنامەی لیستی یەکێتییا تاکیدمان لەوە کردوەوە کە ئەو یاسایە دەبێت لەم دەورەیە دەربچێەوە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک بکرێت، بەڵام بیرمان نەچێت حالی حازری زروفی کەرکووک و وەزع ئەمنیەکەی کەرکووک ڕەنگە مستەقر نەبێت. بەڵام ئەمە ئەوە ناگەینی ئێمە هەر نەبێ یاساکە دەربکەین، چونکە گرنگە ئەو یاسایە دەرچێەوە. ئەم یاسایە لە خولی پێش و ئیشی زۆر لەسەر کراوە خوێنەوەی یەکەمی بۆ کراتا توانیمان طبعا گەیشتنە توافقی لە بینی پێکاتەکان. ئەم جارە هاوسەنگی پێکاتەکانی جیاوازی هەیە. ئەمڕۆ کورد خاوەنی 8 کورسی 12 کورسی پەرلەمانی عێراقا زۆرینەیە لە ناو پەرلەمان وەکو شاری کەرکووک. ئەکید جارێکی تر پێش بەوە کاتەوە لەگەڵ لایەنەکان قسە بکەینەوە ئەو یاسایی کە گەیشتینە ئەوەی کە بە سیاغەیکەین بەو شێوەی کە لە بەرژەوەندی خەڵکی کەرکووک و لایەنە سیاسیەکان بێ قسەی لەسەر بکرێ. دیارە سەبەبەکەش ئەوەیە کە تایسی قسەمان لەگەڵ نەکردووە لیژنەکان پەرلەمان دەست بەکار نەبوون. هەفتەی داهاتوو لیژنەکانی پەرلەمان دەست بەکارە بن بە تایبەتی لیژنەی یاسایی، لیژنەی بابڵێین پارێزگا و هەرێمەکان. گرنگە بزانین ئێمە توازونمان پێگەمان لەناو ئەو لیژنانە تا چەندە و دەسەڵاتمان هەیە. دواتر ئەکید پێش هەمووش ێبێ ئێمە وەکو کورد لە کەرکووک لەسەر ئەم یاسایە قسە بکەین. بەڕاستی ئەوە پرۆژەیەکی زۆر گرنگە وەک ئێمە وەک نوێنەرانی کورد و خاستان خەڵکی کەرکووک ئەوە هیچە لە پرۆژە یەکەمەکانی ئێمە کە کاری لەسەر بکەین بۆ ئەوەی بیخەینە پرۆژە یاسایی ئەم جارەمانەوە. ڕاستە لە ساڵانی ڕابردوودا ئەوە خراوەتە دەنگدان و قراییەکەین بۆ کراوە بەڵام نەکراوەتە دەنگدانەوە. بەڵام ئێمە وەک کورد دەبێت جەختی لەسەر بکەینەوە لەبەر چەند هۆیەکی گرنگ کە یەکێشیان ئەوەیە کە ئێمە ئەمجارە وەک کورد لە 12 کورسیە 8 کورسیمان هێناوە لە شاری کەرکووکە بۆ کورد و شەشی یەکێتی نیشتیمانی کوردستان و دووی پارتی دیموکراتی کوردستان ئەبێت جەخت بکەینەوە ئەوە بکرێت بە پرۆژە یاساییەکی ئێمە وەک کەرکووشەکان دەست پێش خەربین بۆ ئەوەی بیخەینە جێبەجێکردنەوە و دەنگی لەسەر بدرێت. پرۆژە یاسایی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان پرۆژەیەکی دەستوریە و لەگەڵ پەسەندکردنی ئەو پرۆژەیە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک ئەنجام دەدرێت و بەوەش دەسەڵاتەکان بۆ ئەنجومەن دەگەڕێتەوە کە چەند ساڵە لێی بێ بەشە. تای حاجەڵڵا، کەناڵی ئاسمانی کەرکووک.